یاڵا ئەحمەد. ئەحمەد لە کوێی؟ ئەی نەزانی بێ وەفایە جەلاڵم نەدەدایە لەسەر ئەو وەم و دەردا عاشق بووم بە لەیلایە بۆ ئەحمەد دەمرکانی ئەردەڵەی کوڕە شایە یادێ لە کارێزەکەم ئەمشەو بۆ دەنگینایە بەر بۆ ڕۆڤان ژاڵەی نەتاتاتایە دۆستم خاڵە شکارە بۆ من وەکوو برایە هەر بۆ خاڵە شکارە بەگلەی ئەمە کە دوایە. ئەگەر بۆ دکتۆر ئازادە بەندەی لە خزمەتدایە بۆ شکاری عەلاقە با نەڵێ بێ وەفایە سامەتیە کۆژینە بۆی دەڵێم لەو هەوایە بۆ کۆژینی دەلاک هەر وەک برازام وایە سڵاو لە خاڵەکانی ئەزێ نەناڵێ لە دونیایە. بە یادی مەریوانە سەد بریا لێ دەبایە بۆ مەریوانە ڕەش دڵم ناچێ بەزایە یادێ لە پەیوەندەکەت برا شیروان عەبدوڵایە هەر بە شادی ئەحمەدە بۆی دەڵێم لەو هەوایە هەر بۆ حەمە و ئەحمەدە بەو زووتە ئامۆزایە. ئەو شەوگەلێ خەمبارم ئەحمەدە بەو خودایە یارم زۆر بێوەفایە دەڕواو لەگەڵم نایە سڵامەتیای ئەحمەدە بۆی دەڵێم لەو هەوایە لەگەڵ خاڵە کارێزا مەشهورە لە دونیایە ئەحمەد دەمرکانی برای شیروان عەبدوڵایە. بۆ شاکاری دەلاکە بۆی دەڵێم لەو هەوایە من شاکارم خۆشەوێ وەک مەرەی برام وایە. ئەی دەمرکانیم خۆشەوێ ئەحمەد بۆ من برایە. زۆر عەجیب و غەریبە ئەحمەد بۆ دەنگینایە ئەو ئەحمەدەم بۆ خۆشوێ دەناڵێ لە دونیایە یادی خاڵە کارێزە هەتا تاتایە وەکۆ ژین و کامیارە بۆ شیروان برازایە وەکۆ ژینی عەلاقە لەگەڵ کامیار برایە یادی خاڵە مەرەیە و سەد بریا لێرە بوایە لەگەڵ کاکە پەیوەندە گۆرانیم بۆ بوتایە. ئەی قەدەباری کەی چاوەڵەوەی تر بە لەنجم ڕۆ من بێ سەرتم یا لە تۆش قەم بەجوا یەکەی تۆ من گەرمیانم خۆشەوێ گەرمیانم خۆشەوێ بۆی دەڵێم ڕاستەوخۆ هەزار سڵاو دەنێرم هەردوو چاویم لەسەر کۆ. ئەی ئەمن سەرکۆ دەدوێنم بیرم ناچێ نێوی تۆ. ئەحمەد چاوەڕێم بکە بەندێ دەڵێم ڕاستەوخۆ چاوەڕێی مام کارێزم ئەی کوانێ دیارەکەی تۆ. سڵاو لە مامە کارێز ئەحمەد دەوڵەمەندە بۆ تۆ سڵاو لە مامە کارێز ئەحمەد دەوڵەمەندە بۆ تۆ هەر بۆ دکتۆر ئازادە ئەوانەیەڵم ڕاستەوخۆ سڵاو لە مامە شکار سڵاو لە مامە شاکار بۆی دەڵێم لەسەر خۆ. ئەی بۆ دەڵێم لەو بەندانە دنیا دەورە دەورانە پیتەی گوارە زۆلانە خاڵی لەسەر نێوانە سڵامەتی ئەحمەدا بۆ عەلی دەمرکانە سڵاو لە کاکە شەفیق سڵاو لە کاکە شەفیق خوبی تووە و قورعانە. ئەی بۆ خەڵکەکەی چوارکانە هەردوو چاوم گەرمیانە. ڕەفیق و برام زۆرە بەخوا لەو شوانکارانە بە سڵامەتی سەرکۆیە چاوم کاکە گەرمیانە. ئەی خاڵە ئەحمەد لێرەیە و کوڕی ڕۆژی تەنگانە. بۆ خەڵکەکەی ژاڵەیە هەردوو چاوم ڕۆڤانە سڵاو لە کاکە حەمە خۆشەویستی شیروانە بۆ حەمە دەمرکانی ئەویش قەومی خۆمانە لەگەڵ کاکە ئەحمەدا یەک لە بنە و خزمانە. ئەڕیێنم لە لای سێلەکە شیرنە دەڵی کاڵەکە کاریە خوا چاچینەکە بۆ غەوزەی وا لە مەکە سڵاو لە کاکە سڵاو لە کاکە کۆڤا سڵاو لە کاکە ڕۆڤا چەندە دەرەجە یەکە من ڕۆڤانم خۆشەوێ ناوێک لە یم لێ بکە. بەسڵامەتیە کۆڤەیە بەرزە دەرەجە یەکە ئەمن کۆڤەم خۆشەوێ لێرەدا بەناوبانگە ئەهلی دەمرکانە ناویەک لەیم لێ بکە بەسڵامەتی ئەحمەدا بەرزە دەرەجە یەکە ئەحمەد دەمرکانی سەرکۆ بۆچی بێدەنگە لەگەڵ کاکە گەرمیانە دە خودا لێکتانەکە مەمنونم خاڵە حەمە مەمنونم حاڵە حەمە ئەوە گەشتە دیاریەکە ئەحمەد دەمرکانی ئەحمەد دەمرکانی کەس خۆی لە قەرەی نادا من ئەحمەدم دەناسم ئەمن ئەحمەد دەناسم بەرزە دەرەجە یەکە لەگەڵ مامە کاریەزا دە خودا لێکتان نەکا. لە چۆی سەرگەردان. ئەی بۆ دەڵێ منەو بڵدانە دەیدنیا دەوران دەورانە هیچەی وارە زۆلانە سە سڵاو لەم مام شاکار خۆشەویستی شیروانە خاڵە شاکار دەدوێنم بەو هەڵبەست و مەندانە سڵاو لە شاکەی حەلاب بۆ خەڵکی جافەرانە وەڵا وەڵا چاومانە. هەر بۆ دەڵێم بە چاوانم نەرمیە نەرمی لە گیانم. وەڕۆ بازاژڵی سەرنج بە بەندەکانم. من ڕووبانم خۆشەوێ قەزای کەوێ لە گیانم. بە یادی مەریوانە بۆ برای پشتیوانم. سڵاو لە مامە سەرکۆ و سڵاو لە کاگەرمیانم. ئەی بۆ شەکاری حەلاقە بۆ ئەهلی جافەرانم. بۆ ئەحمەد دەمرکانی سەرنج بە بەردەکانم. بەیانی نەوشیروانە خۆشم دەوێ بارم. یادی مامە جەزایە منیش کوڕی خۆتانم. لەگەڵ کاکە عەلیە بە برای خۆمی دەزانم. ئەوەش خاڵە ئەحمەدە لە جێگەی براکانم. هەرە وەک تۆ دەیکەی وا نابێ حەمە گیان چەند لە من بێ. بۆ حەمە دەمرکانی قەت نانی کەمت نەبێ. لەگەڵ خاڵە ئەحمەددا ئەهلی دەمرکان خۆش بێ. خۆم بە فەقیر نازانم گەر ڕۆڤانم لە پشت بێ. ئەی بۆ ڕۆڤان ژاژڵەی قەت نانی کەمت نەبێ. کارێزبانی خێڵانی یەخوا عومرت درێژ بێ. کارێزم خۆشەوێ قەت نانی کەم منم بێ. کاڵە گەرمیان دەدوێنم ئەم شەو کاگەت لێم بێ، یادی عەلی قالە جاو یاخوا تەمەن درێژ بێ. چاومانە کاک عەلی قالە جاو. بۆ دڵم لەو بەندانە دنیا دەوران دەورانە، بۆ دڵم لەو بەندانە دنیا دەوران دەورانە. یادێ لە پەیوەندەکەم بۆی دەڵێی ئەو شیروانە. ئەی زاوای کاکە کارێزە یادی کاک مەریوانە. من کارێزم خۆشەوێ و یادی کاک مەریوانە، هەر بە خۆشی سەرکۆیە و نووری چاوی شیروانە. سڵاو لە کاکە سەرکۆ عەزیزی من گەرمیانە. هەر دەردە دڵم ماڵم جوانی، دەردە دڵم ماڵم ڕەندە، ئەو تیرەت بۆ لە مندا دار و بەردی ماڵێوە بابڕخیە بەسەر مندا. هەر بۆ بەڕێز بەگزادە بە دوایی گلەیی نەکە. سڵاو لە کاکە کۆژین و کۆژینی دەلاکە. هەر بۆ ژیرە دهۆکی حالی تو چوونە سەیدا. ئەی هەر بۆ ژیرە دهۆکی بۆی دڵە مەڵبەندە. هەر بۆ ژیرە دهۆکی بانەڵێ ناوم نابا. هەر بۆ ژیرە دهۆکی گەلێک باشە سەیدا. لە چۆی سەرگەردان دەردم لە ماڵم جوانی، دەردە لە ماڵم چاوجوان. ئەگەر بۆ دکتۆر ئازادە هەردوو چاوی منە گەرمیان. سڵاو لە مامە کارێز عەزیزە بۆ مام شیروان، خاڵە سەرکۆ دەدوێنم هەردوو چاویم لە گەرمیان. بە سڵامەتی ژیرەیە حاڵت چۆنە براجیان، خاڵە شەفیق دەدوێنم خوبی خوبی ئاغاجان. ئەی بۆ دەڵێم زۆر بە جوانیە لە لارەی مامانیە. خاڵە شەفیق دەدوێنم هەر بۆ خەڵکی ئەفغانیە. سڵاو لە کاکە کاریەز بە یادی مەریوان. ئەیەر بۆ ژیرە دووەچی لەگەڵ کاکە ڕۆڤانی، ڕۆڤانم خۆشەوێ خەمت نەبێ برامانی. شەیموس چ دەکەی؟ هەر بۆ دەڵێم لەو هەوایە بووم بە زاری دانایە، بە ماڵە بەیتوڵڵایە دەردت لە من توبەیە. ئەی بۆ ئەحمەد دەمرکانی یەردەڵەی کوڕەشایە. لەگەڵ خاڵە حەمەیە بیان پارێزە خودایە. وە شەفیقی ئەفغانە وە سامەتی شەفیقە وی دەڵێم لەو هەوایە. خاڵە گۆران دەدوێنم سەد بریارێ لەبایە، یادی خاڵە گۆرانە مامی شیروان ئەوڵایە، باوکی خاڵە حەمەیە و وەک مامی گەورەم وایە. ئەی چەشی نوچەن لەبارە زیڕی 18 عەیارە. یادی خاڵە ڕۆڤانە ئەوە تا لە منەوە دیارە. هەر بۆ کاچی دەلاکە چاوم کاکە شکارە. ئەی یەر بۆ. حەمە و ئەحمەدە جووتە ئامۆزاش دیارە. یادی خاڵە مەریوان پێم ئەڵێ قەرزدارە. خاڵە کاریەس پێم دەڵێ یادی سەراوەرە. ئەی یادی سەراوارە زەرتێکەم لەو نەوارە. خاڵە شەفیق ئەفغانی، خاڵە شەفیق ئەفغانی، ئەوە تا لەم ناوە دیارە. هەر بۆ دەڵێم لەوایە ئەی لە ناوچەی لەیلایە نەمزانی بێ وەفایە جەنەڵم نەم نەدایە لەسەر ئەو هەموو دەردا عاشق بووم بە لەیلایە خاڵە کارێز دەدوێنم برای شیروان عەبدوڵایە ئەوە ژیرە دهۆکی بۆی دەڵێم لەو هەوایە. بۆ دەڵێم بۆ دەڵێم بۆ دەڵێم تۆزە تۆزە هەوری لە منا ناڵۆزە بۆ دەڵێم تۆزە تۆزە هەوری لە منا ناڵۆزە ئەمشەو یارم پێم دەڵێ وەرە سەرم بۆ بدۆزە. خاڵان لی دەدوێنم یادی و گەل و هۆزە. سڵاو لە مامە گەرمیان یادی ئەو کوڕە قۆزە. سڵاو لە مامە گەرمیان یادی ئەو کوڕە قۆزە. یادی کاکە نەدی کافتەریا. بۆ دەڵێم لەو هەوایە ئەی لە لەنجەی لەیلایە یادی خاڵە ئەلەندا بۆ ئەلەند کافتریایە بۆ ئەلەندی کافتریا سەد بریا لێرە بایە بەرزان مۆسیقا لێدە و بە خاوی بەکار نایە. ئای عالەم سەرسامم یانێ لە بەزم و باڵا جوانەدا ڕێم کە ببمە باغەوانێ لەسەر چەنگی جوانەدە. دڵ سووتا ڕەژەڵ گەڕا وەک خاڵی سەر نێوانت دەڵێ ئاست و کۆڵایە ڕەحمی تێدا نیە ژیانت. هەر بۆ ژیرە دووەکی لەگەڵ خاڵە ئەحمەدا خۆت و ڕەفیقەکانت. ترش و شین و پڕا باغم بەریەنا داوای ماچێکم لێ کرد وتی بڕۆ بەولا خاڵە شاکار دەدوێنم تا هەم بەڕووی دنیاوە خاڵە ڕۆڤان دەدوێنم ئەی وێنەی بابی پیا بۆ ڕۆڤان زاڵی پێم گەی ماڵداوە وانی دەمرکانە خۆشی ئەو ئەحمەد ناوە ئەهلی دەمرکانە خۆشی ئەو ئەحمەد ناوە دەمیرکانی بناسم لە پارەم نەترساوە یادی مامە جەزایە خۆی دەڵێم بەو دوو چاوە یادی مامە جەزایە پێم گەیی ماڵەداوە یادی مامە جەزایە و بە مامی گەورەم داناوە. چەنگە لە دوای ماسێنێ جەرگی گەڵاڵی دێنێ کە داری پیسەی کەوتە و ناوێرێ بیگەوزێنێ هەر بۆ هیوا ژاڵەی شیروان بە خێر دێنێ کاگی وا تەسویری کە و بۆ یادگاری بمێنێ کاگی وا تەسویری کە و بۆ یادگاری بمێنێ هەر بۆ هیوا ژاڵەی شیروان بە خێر دێنێ. شایەنی کوڕی ژان بە سەربەرزی بمێنێ. شایەنی کوڕی هەژار تەمەن درێژ بێ و بمێنێ. مەمنونی دەمرکانیم جار بە جارێ بۆم دێنێ لەگەڵ خاڵە حەمەیە ئەڵڵا لێکتان نەسێنێ. ئەها. ئایانان لە لای سیالەکە شیرنە دەڵی کاڵەکە بارێ خوا شاچینەکە عەلی پەلەم لێمەکە باڵم قەت هەڵە ناکە ڕۆڤانی ژاڵەیە و خوا تەمەن دریێژیکە من ڕۆڤانم خۆشەوێ لەگەڵ خاڵەی وایە بە خودا لێکتان نەکە خەڵکەکە ژاڵەیە بەرزن دەرەجەیەکە بۆ کۆژینی دەلاکە کۆژینی دەلاکە بۆ کۆژینی دەلاکە حەبەک لێی لێ دەکا دەڵێ سەری چامەکە و با ئەو بۆ سەخت نەکا خاڵە کۆژین دەدوێنم دەڵێن حەلاقی چاکە خاڵە شاکار لێرەیە شیروان بۆ تۆ بچووکە من گەرمیانم خۆشەوێ بەرزە دەرەجە یەکە خاڵە گەرمیان دەدوێنم بەرزە دەرەجە یەکە ئەوەش مامە کارێزا ئەم شەو گلەییم لێ نەکا ئەهلی دەمرکانی خوا پێم دەڕەتیان کا هەر بە یادی شکارە بەرزە دەرەجە یەکە بەرزە دەرەجە. ئەی دەردن لەم ماڵم جوانی دە دەردن لەم من شادیە ئاگای لە حاڵم نییە ئیسلامەتیە ئەحمەدە دەیڵێم بەو گۆرانیە بۆ ئەحمەد دەمرکانی نەڵێ ئاگای لێم نییە بۆ ئەحمەد دەمرکانی نەڵێ ئاگای لێم نییە ئەم شەو یادێ چی لێ بکەم یادی کاک میقدادیە کاک میقداد بەناوبانگە و بۆسی گۆڤەندتریە بۆسی گۆڤەندتریە خاڵە میقداد دەدوێنم بەخوا بە وێنەی نییە مام شیروانیش بیستی بەخوا ناوبانگی زۆرە و لێرە ناوبانگی هەیە بۆسی گۆڤەندتریە بۆسی گۆڤەندتریە. ئەی قەدباری کەی چاوەڵۆی تر بە لەنجەمەڕۆ هەر بۆ ژیرە دۆچی ئێڵەمە بەندە بۆ تۆ شەی مزیە تەسویریکە هێواش هێواش ڕاستەوخۆ هاڵار زەند دەدوێنم بێڵەمەوە بەندە بۆ تۆ یادیە لە کاک عەلی بکەم بۆ خەزوورەکەی سەرکۆ یادیە لە کاک عەلی بکەم بۆ خەزوورەکەی سەرکۆ. ئەی چۆنی دەڵێی وا دەکەم نایەی لە باوەشت کەم بە سڵامەتی سەرکۆیە بەندی پیادە هەڵدەدەم ئەمن سەرکۆم خۆشەوێ وەک برازا سەیری دەکەم سەرکۆ بڕۆژن بێنە و خۆم حەفلەکەت بۆ دەکەم. یادی فازیلە سوورە و لێرە لێ یادی دەکەن خاڵە سەرکۆ پێی خۆشە دەڵێ بیڵێ بە خەزوورەکەم. ئایا توا لا لایا لایا ئای لا لا زای لای لایا هەتا سەعاتێ نەیڵم بەخوا باشم بۆ نایە. ئەی دەردت لە ماڵم جوانی دەردت لە من لەیلایە. ئەی بۆ خەڵکی ژاڵەیە و بۆ ڕۆڤان و هیوایە. هەر بۆ باوکی ئەحمەدە و یادی مامە جەزایە. یادی کاک فازی لە سوور سەر بە یارێ ڕەبایە. ئێستا لە نۆرماتنە و ئەحمەد ناوە و خودایە. یادی فازی لە سوورە و سەد بریا لێرە بایە. یادی فازی لە سوورە و سەد بریا لێرە بایە. ئێستا لە نۆرماتنە و بەو جادەیە ئاشنایە. خاڵە کارز دەدوێنم باگلەیانەکە دوایە. هەر بە یادی پەیوەندە و بۆی دەڵێم لەو هەوایە. بە یادی مەریوانە و یادی کاکی زاوایە. ئای بۆ دڵم لەو دڵدانە دنیا دەوران دەورانە ڕێکی وارە زۆلانە حاڵی لەسەر دیوانە یادێ لە هەژارەکەم برای کاکە گەرمیانە یادێ لە هەژارەکەم برای کاکە گەرمیانە سڵاو لە خەڵکی جاڵا چاوی من کاک ڕۆڤانە لەگەڵ کاکە هیوایە پیاوی ڕۆژی تەنگانە سڵاو لە خاڵە حەمە ئەویش قەومی خۆمانە لەگەڵ کاکە ئەحمەدا بۆ خەڵکی دەمرکانە. بەیادی یەک تۆسی بۆ زەری بەیادی چاوڕەش گرگر بەم لایە گرگر بۆ لایە. گڕەتێ بەردەم گڕەت دای دای وەگڕەتێ بەردەم گڕەتێ بەربێ وەگڕەتێ بەردەم گڕەتێ بەربێ هەر ئەوەم دەوێ چاوڕەش تۆ دڵ خۆش بێ هەر ئەوەم دەوێ ئەحمەد تۆ دڵم دای گڕگڕ بەم لاوێ گڕگڕ بەو لاوێ گڕگڕ بەو لاوێ گڕگڕ بەو لاوێ یاری بێوەفا لەگەڵ مانایە یادی چاوڕەشە و هەتا هەتایە. ئەی ئاگرێ بەربووە و لە کۆی خەرمانم ئاگرێ بەربووە و کۆشاوە لە کۆی خەرمانم ئەو ئاگرە منم ڕۆڤان زۆر بێ سامانم ئەو ئاگرە منم گڕگڕ بەم لایە گڕگڕ بەم لایە گڕگڕ بەم لایە گڕگڕ بەم لایە یادی مەریوانە و ئەو لێرە بوایە یادی پەیوەندە و لەگەڵ کارێز برایە دای دای. جوان تێگەی. ئای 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 من لە گۆڤەندی یار لە ماجە سەر من لە گۆڤەندی یار لە ماجە سەر هەواڵی نایە و ناینێریە خەبەر ئەخوا هاوارە و دەستێ قوڵ بەسەر گڕگڕ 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 یاری بێ وەفا لەگەڵ مانایە با عەلی نەڵێ شیروان بێ وەفایە. ئای بۆ کاکە ڕواوە بەرە گۆرانی بۆ کاکە ڕواوە بەرە گۆرانی سڵاو دەریێرن بۆمان گەرمیانی سڵاو لە ئەحمەد ئەحمەدی دەمرکانی گڕێ بۆ پاریەکە ئەی چاومەسەکە بۆ پاریەکە ئەی چاومەسەکە لە نێو شارە بابە هەر تۆم گەرەکە بەرزان دەلێیدە و لەو دوو بوتەکە. ها بێ بێ. ئای کاک شیروان لێیدە لێیدە ڕاستەوخۆ کاک شیروان لێیدە و لێیدە ڕاستەوخۆ ئەمن بۆ دەڵێم ئێوەش لەسەر خۆ بۆ کاکە گەرمیان لەگەڵ مام سەرکۆ بۆ کاکە گەرمیان کاکە ڕێز بە خۆشی تۆ. پاریەکە ئەی. چاو مەستەکە لەنێو شارە بابە هەر تۆم گەرەکە، لەنێو شارە بابە هەر تۆم دڵمەندە.